بەشێک لە یاریزانانی لیۆن کەقسەیان بۆ مایکی کورسات نیوز کرد دڵخۆش بوون بۆ واستە بەرزەی بەرامبەر بە مانستی پێشکەشیان کرد و بۆچوونیشان وا بوو ئەوان شایستەی بردنەوە بوون لە یارەکەدا نەیەکسان بوون پێشان وایە بە ئاسانی دەگەنە قۆناغی شانزەی چامپیۆنز لیگ ڕیاض مەحرەز یاریزانی مانچستەر سیتی کە بۆ کورسات نیوز قسەی کرد گەشبین بوو بۆ ئاستەی کە یانەکەی پێشکەشی کردووە و پێشی وایە یانەکەی یەشێک دەبێت لەو یانانەی دەتوانێت کێبڕشێ بکات لەسەر بەردەزیێنانی چامپیۆنز لیگی ئەمساڵ داروان حاجی حەمید کورسات نیوز لیۆن